بینران و بیسرانی عزیزی رادیو و تلویزیونی سلیمانی سلاوتان لی بۆم کاتتان باش پروگرامی که دیکی ئێواری سلیمانی تان پیشکش دکم با امرو میوانداری زۆر بەڕێز دکتۆر ئازاد ستارمان کردوا که بەڕێزیان پسپۆری نەشتەرگەری مێشک و فقراتن قسە و باسەکەین لەسەر هۆکارەکانی توش بوون با فقرات و انزیلاک و چارەسەریەکانی دکتۆر گیان بەخێر بەیستە سەر و سەرچاو سوپاس ممنون سوپاسانە سوپاس بۆ بەڕێزیش سوپاس بۆ دەرفەتەی ئەمڕۆ بە ئێمە بەخشی سەرتای پرسیارەکانم لەوە دەست پێکەم بزانم پشت ئێشە چییە شتێکی باو هەیە لەناو خۆمانە کە هەمیشە کەسێک بەیانیان درەنگ هەسەیە لە خەویان شتێک بێ ینی زۆربەی کەس لە ئێستایە پشتیان ئێشە بزان پشت ئێشە چییە و لە ئێستایە زۆربەی خەڵک پێوەی ئەناڵێنێ بەڵێ پشت ئێشە کێشەیەکی زۆر باوە ینی لە دوای نەخۆشی پەتە ئینفلۆنزا و ئەم شتانە بە دووەم هۆکاری سەردانیکردنی نەخۆش دائەنرێ بۆ لای پزیشک و نەخۆشخانەکان پشت ئێشە بە شێوەیەکی گشتی با بڵێن لە سایا 85 بۆ 90 پشت ئێشە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ناڕێکی ماسولکەکان زۆر کەسێ ئەڵێ ماسولکەکانی تەشەنوجی کردویان گرژ بووە کە ئەمە بەشێکی زۆری خەڵک تووشێ بێ عادەتەن با بڵێن کە تووشی ئەم تەشەنوجە بن یان شێوەی وەستانیان ناڕێکە شێوەی دانیشتنیان ناڕێکە شێوەی خەوتنیان ناڕێکە بۆیە بەیانی کە لە خەوغەڵە سێ زیرەکا پشتی ئێشێ باشە بەڵام ئەمەش دوای چەند ڕۆژێک بۆ خۆی وردە وردە چاگە بێت و نامێنێ باشە واتە ئەوەش چەند جۆرێکی هەیە پشت ئێشە بەڵێ بەڵێ پشت ئێشە دوو جۆری هەیە باشە جۆرێکیان پێوتێ کورتخایەن ئەوەیە کە لە شەش هەفتە کەمتر بێ باشە جۆری دووەمیان پێوتێ درێژخایەن ئەوەیە کە لە شەش هەفتە زیاتر بێ عادەتەن درێژخایەنەکان ئیتر ئەوە ئەکرێن بە ئەبێت نەخۆشەکە پشتگوێی نەخات سەردانی پزیشک بکە ئەو بەشەی کە پێی ئەوترێ ئەو جۆرەی کە پێوێتێ کورتخایەن لەوانەیە پێنج ڕۆژ بۆ چل شەو بخایەنێ شەش هەفتە بخایەنێ لەوانەیە بەردەوام بێ لەوانەیە بەس بەیانیان هەیبێ باشە ئەو هۆکار چێ بەس بەیانیان ینی مەسەلەن لە پشت ئێشەی کورتخایەنە تەنها بەیانیان هۆکار مەسەلەن شێوازی خەوتنەکەیە ئەگەڕێتەوە بۆ ئەوە تەبەن هۆکارەکان وە گوتمان ئەوانی کە بەتایبەتی لە بەیانیانان لە دوای ئەوەی کە خەوتووە ئەڵێ لە جاتیەوەی ئیسراحەت کەم لە شم خۆش ببێ ئازارم کەم بێ پشت ئێشەکەم زیاکە هۆکارەکەی ئەگەڕێتەوە کە ماسولکەکانی ماندوو بوون ڕۆژێ پێشەوە ماسولکەکانی ماندوو بوون عادەتەن دە سەعاتێ تاکو ئەو تەشەنوجە دەست پێکە بەڵێن ڕۆژی پێشەوە شتێکی قورسی هەڵگرتووە حەرەکەیەکی با بڵێن زانستی کردووە بە شێوەیەک دانیشتووە شتێکی قورسی هەڵگرتووە چەمانەوەیەکی کردووە زۆر مەسەلەن ڕۆشنێکی کردووە کە پێشچەم ڕۆشنەی نەبووە ڕۆژی دواتر لێی دەرەکەوێ ئەگەر ئەم عادەتەی بەردەوام بێ ئەم بیکا بە ئیشی ڕۆژانی ئەم با بڵێن ئەم زۆر بە پێوەستانێکی خەڵات خەوتنێکی بە شەوێکی ناڕێک بێک وای لێکە زۆربەی ڕۆژەکان کە لە خەو هەڵە سێ هەمان ئازاری هەبێ باشە نابێتە هۆکار بووی ئەم پشت ئێشە کورتخایەنە ببێت بە بەڵێ بەڵێ زۆر بەشێکی لەو پشت ئێشە کورتخایەنە بن بە پشت ئێشەی درێژخایەن ئەگەر هات و کەسەکە شێوازی ژیانی خۆی نەگۆڕێ وەکوتمان شێوازی خەوی نەگۆڕێ شێوازی دانیشتنی نەگۆڕێ ئەمانە بەڵێ بەشێکیان دەبنە ئازاری درێژخایەن نیشانەکانی چین دکتۆر بەعام پشت ئێشە بە هەردوو شێوەکەی عادەتەن پشت ئێشەیەکیان ئەبێ زۆر کات لە بەیانیانە و شەرتیش نییە زۆر کات هەموو ڕۆژەکە پشت ئێشەی هەیە یاخود لە کاتی دانیشتنا هەیەتی یان لە کاتی مەسەن سەرکەوتن بەسەر قادرمە ناوبەزین بەسەر قادرمە ینی پشت ئێشەیە کە لە کاتی جووڵە هەیە باشە ئەگەر هات و ئەم پشت ئێشەیە بەردەوام بوو و لەگەڵیشە بوو بە ئازار و سڕبوون بۆ قاچەکانی ئەو کاتە نەخۆشەکە پێویستە پشکنین بکە ینی سەردانی پزیشکی تایبەت بکە نیشانەکانی بە شێوەیەکی گشتی پشت ئێشە خۆیەتی لەگەڵ ئازار و سڕبوونی قاچەکان
باشا لچ کاتی که زیاتر او قاز ایشه مثلا هنه کات هی ای بی سین لکاتی بونو من استراحت یعنی کسا که دانش تو یا خود پال کوتوا یعنی قاز چو راکی شاوا مثلا لو کاتانه یا رو ایا عادتا اگر کسا که توشی بابلین انزلاق بوا یعنی داخورانی دیسکی نیوان بر براکان زیاتر لکاتی دانشتنا یا خود بلای راست و چپاب چمیتوا او کات قاچی ازاریه بی اگر بابلین کسا که دوشی فقرات بو که ما بستم کلس کلسی کرد بیه نک دوشی انزیلا بو بیه لکاتی روشنا دوشی ازاری قاچه بیه ام دو حالته زوره که یعنی بیستو معنی لکسان زی که کانی خومن لو کسان لو اون خوشانشی که نلای بارستان لوانی اما بو به بحالتیک او کسانه که الان مثلا دانشتین تر نتوانین هستین او مثلا حتا با پیو بین باشین بلا که دانشتین نتوانین هستین او یعنی زور بکات مثلا ایورن مای او کسانه اکن یعنی لسر کنه فدا بنیشن یعنی مثلا بو خول سیسم بکار بینن یا خود قرر والا بکار بینن یعنی اما تاچن مثلا دروست تاچن مثلا او کسانه که توشی ام حالتانه ابن او شتانه بکار بینن باشا یعنی دانشتن زول ارزانه بن بله زۆربەی ئەوانە تەمەنێکی با بڵێین تەمەنێکیان هەیە سەر و 50 ساڵ دوو هۆکار هەیە هۆکارێکیان ئەوەیە کە تووشی با بڵێین هەوکردنی جومگی بڕبڕەکان بوون کە لە ناو خەڵکا پێێتێ سەڵفان یاخۆت درزێکی شکاویەکی کۆن هەبوو بێت یاخۆت ئێسکە نەرمەیان هەبێ ئەمانە ئاتەن ئازاریانە بێ لە کاتی دانیشتنە یان لە کاتێکا کە لەسەر زەوی دانیشن و ئێوا باشترە ئەمانە لسر مثلا کرسی به لسر قنفه به لسر و دانیشن نویشه لسر کرسی و معنب کن نه خواردن یا لسر میز و کرسی به یعنی ایشی تایبتی خواهن لسر میز و کرسی به باشه بزنم دکتر همو ازاری کی پشت ایشا مترسی داره یا خود ابی امال همو ازاری کی پشت ایشا سردانی پزیش بکن یا خود ابی لچه کاته که ام زور ضروره سردانی پزیش بکن بله او بسیار زور جوانه مجموعه حالتی تایبت هی پشت ایشا کنا به احمال کریم مثلا تمن من آلی که تمنی سیانزه سالیان ما بلین پانزه سال برو خواره باشا توشی پشت ایشا به او مهمه این لان پشت ایشای منال مهمه او نابه احمال کریم به پزشکی تایبت ببینه یا خود او کسانی که تمنیان سرو پنجه ساله ویا و پێشتر پشتێشەیان نەبووە باشە یعنی یەکەم جاری هەنە تووشی پشتێشە بن ئەو پشتێشەیەش هەر ئەبێ پزیشک ببینێ یان ئەوانەی کە پشتێشەکەیان بە تایبەتی لە شەوایە و ئەو پشتێشەیە لە خەویانەکان لە کاتی خەوا بۆیانێت باشە ئەمە کۆمەڵێکی تر ئەوانەی کە لەگەڵ پشتێشەکە لەرزوتان هەیە مەسەلەن لەرزوتا و ئارەقکردنەوەیان هەیە ئەمانەش هەر ئەبێ پشگویان نخرن خوان سردانی پزیش بکن یعن اوانی که پشتیشیان ایشه لگل یا نخوشی دریشخان یعن هی به تایبتی اوانی که نخوشی شرپنچه یعن هی هنه حالتی تر هی که پشت ایشه یعن هی و لگل ایشه قاچ یعن قرصه بی باشه یعن سره بی یعن وان لیه که نتوان میز را گرن کنترولی میزو پیسایی بکن امانه نبه اهمالی که بله به سردان پزیش بکن باشه دکتر بس یوت کر منال بله هوکار چی یعنی زیاتر زور فکست خسته سر منال منال بتایبت اگر منال کی خوار 15 16 سال بونم نپشتی به ایش ایمان نکریل منال زور راز گویا یعنی که پشتی شات براستی ایل هر ازاری که بنک پشتی شا پشتی شا لمنالا نشانه بون بونی نخوشی بتایبتی اگر چند روزه چند هفته یک پشتیش که بردام بی مثلا نوانه هاو کردین یکی هبه بکتریه یک لا تأثیری کرد بیت سر ایسکو ماسوکا کانی پشتی یا خود خوانه خواسته توشی گریه یک بو بی هرچند پشتیش لمنال زور زور دکمله بلا اگر هبو نشانه بابونی نخوشی بوه
زور باشه بس یوش تذکر او کسانی که زیاتر توشی لرزو تابن و او کسانی که زیاتر توشی پتاورزی کنه بن یعنی ابینی او توشی پتاورزی با بالا مال همو جانم هیش یا مو جانم ده ازرا اس خانه کنم هیش او او هو کارت یا دکتر او بس او سیر که پتا بتنیه بابلین یک توشی حلامت به بله توشی آنه به مجموعه نشانه هی سریش لوجیرانا محصول که هیش يعني هيك اللي نشانه كاني بتاي ورزي او هيك مسؤول كان يعني شيء باشا كبتا كجنا ما بيج نعمل يعني هقي نيه بفقرات وبشتو اوش وكاركي او هيك او بكتيريا نو فيروسا جهري خوي ارجيتو تاثير كانت اسهل مسؤول كان زور باشا تا بيونديكي اينين يعني مثلا بيونديكي نيك زيان بخج بابا كسكتن ها او بتا... او شان روجيا نخير هيش كشيني زور باشه بزم هیچ نخوشه که دیگه بهت ها کار به اوی پیوندی هبه به پشت ایشابا نمونه بسید که نخوشه درش خیانه کن بلام اگر نخوشه یک مثلا تو پینه زنید به بهت ها کار بلام رگی پشت ایشابا در بکوید بله پشت ایشابا خوی ها کار که اتمن بشه که زوری محصول که بله. یا خود توشی این زیلا و یا خود کلسی ها ان در زیک شکایی یا در شکایی که وانی کوت نوابه حادیسه به یا خود خوی هلا من عالی و هیبوا یا ان زور بدق من یک اگواره می پشتیه به اما نشانه اما هو کارکانی بازاری پشتن بلام ان این خوشی هی لعنه بپشتیه شد است بیاب که که اما زور زور کم و زور زور دق منه مثلا یک جاری و التهابی گوشی لگانی هست کلکیش وزنی پشت. بله زور راست. عادتا بیانیانی او در امبلی بله. منطقه اولی پشتم ایشت. بله. باشه. یکی مثلا التهابی پنکریاسی هست به التهابی جگری هست به هنی نخوشی رخوالا کن هر بپشتی شده رکون لخان من با بلن التهابی بوری میزو امان با پشتی شده رکون بلام کش هیکی امان کمک باو هی آنی که نخوشی با بلن اسکی جمعی حوزو معنی آن هست جاری و بپشتیش داره کن. بله، یعنی هنر نخوشی من هست که هوکاره کی لپشتنیه بالا من بپشتیش داره کن. باشه. زم شعر سری پشت شو فقرات تنها من لرگی بلین درمان و نشترگری یا خود هوکاری تر هست پیش اوی نخوش کبر نشترگری بکه و او کد پزیشگان رگت شعری تر چیم پیش نشترگری. چاره سری پشت ایشا طبعا پاج روی که پزیشک ایبینه هو کارکی دیاریه که ابی چاره سری هو کارکی بکن باشا لپشت یایتی لسکیتی لحوزیتی بپی اوه بابلین اگر هو کارکه لپشت یا بو هو کارکش بابلین انزیلا بو فقرات بو شکایی بو شد نیه یک سر نشترگری بو بکره باشا طبعا شوازی جیانی بهم گاره اگر زور دب نیشه ابی بوی دیاری که چند دب نیشه و چون دب نیشه باشا. باشا اگر مثلا زور بپیوه وکو با موسا مرور امانه بز اوانیش ابه شوازی وستانیان و امانه دیاری بکریم لگلیشا شوازی خوتن زور دوری هی دکتر چون یعنی خواهی که تند بمعنی خواهی که تند درست من هبه پیم خوش بزم چندین جار بسی اوت که شوازی خواه بزم شوازی خواه چون بخواهین یعنی مثلا هیال بده ما به پشتابه تو کامی از زور تند درسته اگر کسی که پشتشی هبه دو باشتره لسر پشت پاد که باشه زور کرد الان شتی که بحری بخاطر زیر پشتی هم باشه قاچکانی شیبه زور یعنی دریج نبنشتی که باجر اجنو کنی باشه اگر لسر لحش بخواه و باشتره گوشه یک شتیه بخواه بینی اجنو کنی اوه اوه باشه شوازی دانیشتن و باشتره او که دانیشن مثلا یک شوفره یک ایشی سر کمپیوتره که بله خیاتیه که اوانه همونی اله و باشتره مثلا بشی سر روی لش تر سنگو امانه لسر پشتی به شیوه یکی ستونی بیا گوشه ای نوابه باشا ابی اقلی خمان علی قنجو قید ابی آوا دانیشی قنجو قید بزبا و قاچیشی هم گوشه اجنوی با قاچی اوشی به گوشه ای نوابه بو اوی او مثلا اصلا من که دانیشتوم یعنی با اولین پشت ما پال ما تو به قنفکا ای نه به زور او بله چکر چی زخته که یکی تو سر پشت و باشتره پشت بیتو و مثلا یکی اگر ایشی کمپیوتر کشته که به شاشکه لریکی چه بیبه و
بۆی سەری زۆر نەچەمێنێتەوە ئەو قورسایی بچێتە سەر ملی و ماسولگەکانی شانی ماندووە بێت بۆیە زۆربەی ئەوانە ئازاری شان و مل و دەست و شتیان هەیە وەرزشکردن زۆر زۆر مهمە یەکێکە لە هۆکارەکانی کە وا لێ ئەکا مەسەم پشتێشە و نەمێنێ چونکە ئێمە کە زۆر دابنیشین و یان زۆر بە پێوە بین و بە شێوەیەکی ناتەندروست و وەرزشیش نەکەین ماسولگەکان ئەو کەسانی کە زیاتر تووشی مەمثلەن پشت ئێشە و ئازاری پشت و مەمثلەن ئینزیلاقوانە بن زۆربەی زۆریان کە باست کە مەمثلەن تەمەنیکیان هەیە هەمیشە گلەیەوە کە مەمثلەن ئێمە بەم تەمەنەوە لەکوێ توانین وەرزشکەی نە تااقەتمانە یان کاتمانە یا مەمثلەن ئەلە پێم ئایبە مەمثلەن من چی بەم تەمەنەوە وەرزش بکەم هەرچەند ئەنی وەرزشتێکە تەمەن نازانێ بەڕاستی مەمثلەن تۆ ڕێنمایی چی زیاتر مەمثلەن بۆ خاتوونەکان خاتوونەکان یعنی بەتایبەت ئەوانی کە تۆزی ئەچنە تەمەنەوە لە ئێستاە بەداخۆ ینی هەموو شتێکیان پێ ئایبە بۆ خۆیان هەر شتێکە کازانجی بۆ خۆیان هەبێ ئەوان پێیان ئایبە بزانم چۆن ئەتوانن لە ماڵەوە هەنێک وەرزش بکەن هەنێک شت بکەن کە بۆ ئەو شتی خۆیان باشە ئەتوانن ئەگەر نەشتنە دەرەوە لە ماڵەکی خۆیانە ڕۆشتن با بڕۆن ڕێ بکەن ڕێکردنێکی ئەتیادی وەکو ڕاکردنیش ڕۆشتن بەڵێ کەمکردنەوەی قورسایی ئەگەر زەرور بۆ قورسایی وەزنێکی زۆر هەڵگرن ئەبێ کەمیکەنەوە بەپێی وەزنی خۆیان یەگەر یەکێک وەزنەکەی 100 کیلۆ بێ توانی 70 کیلۆ هەڵگرێ یەکێک وەزنەکەی با بڵێین 70 کیلۆ بێ تەقریبەن 5 کیلۆ توانی هەڵگرێ ئەویشە بێت تەوزیعیکە بە دەستی ڕاست و دەستی چەپی بەڕاستی وەرزشکردن ڕۆشتن مەلەکردن ئەمانە ماسولکەکان بەهێزەکە دابەزاندن دەوری هەیە بەڵێ هەم نەکەم بۆ ماسولکەکان زۆربەی ئەوانەی لە تەمەنێکی با بڵێین سەر و پەنجا و پەنجا و پێنج وەمانن ڕۆژ بە ڕۆژ بە هێواشی تووشی پووکانەوەی ئێسکە بن ئێسکە نەرمانی وەرزشکردن یەکێکە لە هۆکارەکان بۆ کەمکردنەوە یاخود ڕێگریکردن لە خراپبوونی ماسولکە و نەرمبوونەوەی ئەسخانەکان کە لەو تەمەنەیە بەشێکی زۆری پشتێشە هۆکارەکەی با بڵین ئێسکە نەرمەیە بەداخەوانی ئەو خۆرە جوانەشمانەیە دکتۆر بەڵام وەکو پێویست سوودی لێ نابینی بەکەوتنی خۆریش مەمثلەن ئەویش شێوازێکی تایبەتی هەیە مەمثلەن هەیە ئەڵێ من خۆ دایمەن لەبەر خۆ دەم و چاوە مشکلەکە لەوەیە تەمەن خۆر سوودی چییە ئەوەیە کە چەوری کۆلسترۆڵەکان ئەکا بە ڤیتامین دی بەس ئەمەش چۆنە ئەبێ خۆرەکە بیا لە پشت شوێکی ڕاستەوخۆ مەمثلەن هەتا لە وڵات جۆر لەبەر مەمثلەن ئەو پەنجەرەیە دانیشتووم پشتم کردۆتە خۆرەکە ئەوە سوودی نییە بێ ڕاستەوخۆ بێ با بڵێین تر بەیانیانیان ئێواران بێ بەستوونی نابێت لێی گەرمەی نیۆڕۆ نابێت لێی بە تر ئەگەر هەیە توانێت 5 دەقە تەحملکە هەیە دەدەقە لەبەرەو خۆرە بە پێی پێستی کەسەکە و تەحملی تەمەن ئەوە مەزدەرێکی باشی وەرگرتنی ڤیتامین دیە بە شێوەیەکی سروشتی زۆر باش دەم و چاو زۆر تەسیری نییە باشە دکتۆر بزانم پەیوەندی دووگیانی و پشت ئێشە چیە چونکە ینی ئافرەتان ینی هەر لە سەرەتاکانی دووگیان بوونیانەوە زۆرێک لە ئافرەتان مەمثلەن مناڵەکەیان لێک دوومانگیە هەر مەکسەر مناڵەکە گەورەنە بۆ سەرەتا هاری ینی شتێکی بەسیتە خوێنە لەوانەیە هەر بە پشت ئێشەوە ئەیگیری ینی هۆکاری ئەمە چی ئەو پەیوەندیەکی ڕاستە خۆیان هەیە دووگیانی و پشت ئێشە با بڵین نەگەرەوانی پێش دووگیان بوونەکە پشت ئێشەیان هەیەیان نییان ئەگەر هەیەیان بێەوە هۆکارەکە دیارە پێشتر دیاری کراوە کە با بڵێن ئەگەر فقەراتی بێ ئینزیلاقی بێ ئەوە بۆ ئەوان زەحمەترە ئازارەکەیان زۆرترە بێ پشت ئێشەکەیان بەڵام هەیە هەر لە کاتی حەملە بە دووگیانی هاتووشی ئازارە بێ هۆکارەکان ئەوانەش هۆکارێکی کاتین لە دوای دووگیانێکە ئازارەکە نامێنێ بۆچی ماسولگەکانی پشت ئەکشێن بەستەرەکانی ناو مناڵان ئەوانە هەموو یەکشێن زەختێکی زۆرەکێتە سەر ماسولگەکانی پێشت وەزنی کەس دووگیانەکە با بڵێن دایکەکە وەزنی زیاکات باشە لەگەڵی شاهێنێ هۆرمۆن هەیە هۆرمۆنی ئیلاستین ئەمانە بۆ ئەوی مناڵان بکشێت ماسولگەکانی ژەکشێن بۆیە قوتیان کەمترە بێتەوە بە شێوەیەکی گشتی ئازاری دووگیان
دایکان ئەوانەی کە دوگانن کاتیە. بەڵام مهمترین شتەوەیە دوای لەدایکبوونی بابەکە و تەنانەت لە کاتی دوگیانەکەش هەر ئەبێ ڕیازە بکەن بۆی ماسولکەکانیان بە قووت ببنەوە بەهێز ببنەوە. بۆیە بەشێکیان ئەلەن چی ئەلەن دوای ناڵبوون تووشی ئازاری پشت بوون یان ئەلەن وەڵا هۆکارەکەی نیوبەنجە دەرسی ئەو نیوبەنجەیەکە شتێکی وا نییە بەڕاستی بڵێ هۆکارەکە سەد لە سەد دەرزیەکەیە. ماسولکەکان خۆیان پتە و نین بە شەرتی ئەگەر کەسەکە پێشتر کێشەی نەبووێ بۆیە بێ دوای مناڵبوون ئەبێ وەرزش بکەن. بەرگری لە شۆکارە بۆ مەسەن پشت ئێشە چونکە ئەوە ینی زۆر کەسمان بینیوەک باسی ئەو نیوبەنجەت کرد لە دوای ئەوەی کە مناڵەکەش لە دایکە بۆ ماوەیەکی ئەو یەک دومان یە مەسەلە کەمێک ئیشەکەم مەسەل ناو پشتم ئێشێ دەفیشان مێشێ پشتم ئەلە هۆکارەکەی مەسەرەن ئەوەیەکە نیوبەنجەکەی ئایا ئەمە بۆی هەیە یاخود لە دوای ئەوەی کە مناڵەکە ئەبێت ئەو دایکە بەرگری لەشی کەمە بێتەوەیان پێویستی بە وەرزشە پێویستی بە خواردنی باشتە باشترێ پێویستی بە ڤیتامینانێ بۆ بەرگری لەشیش پێویست نیە. طبعاً عادتاً دایکەکان ئەوانەی کە بەبێیەکیان ئەبێ ئیشیان قورسترە بێ بەتەکید شێوازی دانیشتن هەڵسوکەوتیان ئەرکیان زۆرترە بێ خۆی پێشتر با بڵێن ماسولکەکانی پشتی کشاون و لاوازن بۆ ئیشەکەی لێ قورسە بێ. بەڵام ئەگەر لەو کاتانەی کە کاتێکی هەبێت و بتوانێت ڕیازە بکە ئازارەکەی بە چەند هەفتەیەک نامێنێت و ڕیازە زۆر زۆر مهمە بۆ بەرگری لەش. بەڵام ڕاستەوخۆ بڵێ کەمی بەرگری لەش تەسیری هەیە لەسەر پشتێشە بەرگریەکی وای نییە تەنها لە هەنێ حاڵەتانە بێ مەسەن کەسەکە خۆی نەخۆشی درێژخایانی هەبێ وەکو شێرپەنجەیەک شەکرێک شەکرەکەی کۆنترۆل لەوێ بەڵێ ئەوە دەوری هەیە. باش دکتۆر تەوەری پرۆگرامەکەم بۆ ئەوە دانا بوو کە بڵێن هۆکارەکانی پشت ئێشە و فەقەرات و مەسەلەن چارەسەریەکانی بزان فەقەرات و ئینزیلاق هیچ پەیوەندیەکی هەیە بە یەکتریەوە یاخود هەردووکیان یەکشتن و ئێمە لەناو خۆمانە لەناو کوردەواری خۆمانە ئەگەر تۆزێک یانمان بئێشە یان قاچمان بێشە ئەڵێ ئینزیلاقمان یاخود شتێکی لە ڕووی زانستیەوە ئەمە شتێکی هەیە ئینزیلاق و فەقەرات هەیە شتی وە هەیە یاخود هەردووکیان یەکشتە. دوو کەلێمی کوردەوارین با بڵێن لە ناو کۆمەڵگایە دروست بوون باشە شتێک با بڵێن خەڵک هێڵێ کە پێ ئەڵێ ئینزیلاق تا لە خۆزگە فەقەراتم بووە هەستا ئینزیلاقەکە خەڵک لێ ترسێ باشە با بڵێن چی فەقەرات ئێمە لای ئێمە بە شێوەیەکی زانستی ئەوەیە کە نەخۆشەکە کلس فەقەراتی کلسەکانی ئەو چونێ لە ئەو کەناڵی کە دەمارەکانی پیاڕوا تەسکتر بۆتەوە لەو مەسافەی کە مەفروز ئەوا پێویستە دەمارەکەی پیابڕوا ئەوە کلسە. ئینزیلاق چییە؟ ئەو لە بینی ئێسکەکانە چی هەیە مادەیەکی نیمچەلین چێ پێوترێ دیسک ئەوەی کە ئەوە دەر ئەچێ ئەتەقێ لە شوێنی خۆی یعنی تقریبن هەمان نیشانەیان هەیە. بەڵام ئەوەیە ئەم کەلیمێ لە ناو کۆمەڵگاکەمانە دروست بووە ئەگەنە فەرقێکی واهێن نیە خۆمان دروستمان کردا قیچێک ئەوەشە بێ بەناشکوریش نەبێینی هەر ئێمە کورد زۆر حەزمان لەلای ئەوەیە بچین بۆ لای دکتۆر یان بڵێ مەسەلەن نەخۆشین ئینزیلاقمە فەقەراتمە ئەو ئەوەش لەوانەیە ببێتە هۆکار بۆ ئەوەی کە زۆر سەردانکردنی دکتۆری ژانی شتێکی لێوەربگریت و بخێتە ناو فەرهەنگی کوردی و بەهینی خۆمانەوانی ئەم فەقەرات و ئینزیلاق و ئەم شتانە دکتۆر مشتێکی ئەو تۆ نەماوە بزانم هیچ ڕێنماییەکت هەیە بۆ ئەو نەخۆشانە شتێکت ماوە باسی کەی؟ ئێستا با بڵێین خەڵک بە شێوەیەکی گشتی سوپاس بۆ خوابەرە و ئەوە ڕوویان کرۆتە وەرزشکردن کامە کارێکی زۆر زۆر باشە دابەزانی وەزن کامەش ئێستا شکر کۆمەلگاکەمان بەرەو ئەوە ڕواکەی تر گرنگی بە تەندروستی خۆی بدا. بەڵام لە یەک خاڵە تۆزێ کێشەمان هەیە ئەویش بەکارهێنانی مەسەلەن مۆبایل یاخود کۆمپیوتەر تر لە تەمەنەکانە ئێستا سیرەکی مناڵە ملی ئێشێ سێشێ چاوی ئێشێ بەڵێ ئەوانە ینی ئێستا با ئەوەش بشکم بتوانین
پروردهی که تندرستی لسر اوش بلاو کنه و که اگر با کاریشی بینه با کاتکی کم بی بابلین با چارکی نیم ساعت بی و شوازی با کاریانانکی بابلین من آلا کاتر پی بلین چامان لسری بی که موبایل با کاریانه بلا ریکی چاوی بی مل جورده چمینه تو چکه براسی وزنی ام کاسی سر یعنی خود سر زوره پین شیلوه بابلین چوار شیلوه لمن آلا تو چوار شیلو با ما این نیم ساعت به شیوه یکی نان رگل سر ملی به تو با چما این دل نیا به توشی ملی شو لمستقبل ایشا توشی ایت نخوش یکانی بر برای پشتبی بتاکید بتاکید دکتور ارشا من ویستم کتایی به پروگرامه که بینمو کتا پرسیارشون بارستان کر بلام به لپی جکتا شتی کم بینی حزم کرون کرنوی لسر او با من بس بگی که نشترگری که زور گوری لیستایل شار استمانیا بکری نشترگری جوانکاری رکرنو کپاوی ایس که منالک بو که سری کپاو و لطمنی که منالا و بزنم حالا نبم پینج روز او نشترگری که گورتان بو کردو و نجاحاتی شیه نو سپاس بخواب بیم خوش با کرتی بسی که او نشترگریم بو بکی و چون لعنی لطمنی که او منالی او نشترگری گوری بو اکن طبعا بابت کمان تو زه بالا تو زه جواز بو بالا محزم کرو کو بارستان کو پسپورک و آن نشترگریش نشترگری جوان کاری کسی سر هه با من علاقه لطمنی خواش جمان و هنچر اگه نسالیش بالا اگر خواش جمان بکرد نتیجه کی جوان تره با چی اگری که شوی سری بلمیه سی گوشیه لعکی زیادتر در چوه قبایی هه پایو یکان عادتا بوانی مثلا شتیکی برکوید یعنی کوتنی شتیک و یا خود طبعا خود آن زنن اسکی کسی سری منال زور نزگن بلا نرمه نرمه یعنی ده سیلی نرمه یعنی لو لحظه که حال یگری قبابه و باشترا لتمنی پیش جمان بکره زودتر بکره نتیجه باشترا نشترگریه که آلازه کاتی هوا منش بوی حزم کرد اپرسیار دیکم لبروی اگر حالا نبم پیشتر ام نشترگریانه لکردوستان ناکر یعنی جای که دست خوشیه که ایوا او نشترگیره گورتان کردو جای که خوشحالی شکب نجاحتی شیه ناو سپاس بخوا خوی لراستی ها لوانه اکرابه بس تر کاتی خوی مابلین سوشیال میدیان بز نکرابه وشته کهش بوده که با کنج زولی ترساون ول هنگ کاتش بو حالتی تر یعنی بو تهو کار با اوی که امنالا لروی جسته و لروی لنینا و طبعا چکار او نشترگریه با چی اکره با دو حالت اکره یکم جوان کاری باشا این دیکو با که حالا نشرین از این جوان به تر اخطورین با منالا که خواهن یعنی هنه حالت یوی که او شوی سریان ناره که و هکه از زخط خاط سر میشکی خیلی کار شد و روش نی مثلا پیگر نی دعا که آماده او طبعا حالتی که دگم نه و بالا میاد که جوان کاریه من نشترگریانه سال را کرد سپاس با خواه دستان خوش به زور زور سپاس با دکتر آزاد ستار که آبارزیان پس پاری نشترگری مشکو فقرات بون امرو لای امامیوان بون تا پروگرامی که ترشاد بون خواهتن لگل بیت